حەز بەواکەین بە تایبەت خانمان کە قژێکی جوان و درەوشاو و پڕمان هەبێت. جا بۆی کە بگەین بۆ قژە پێویستەکات چۆن خزمەتی قژمان کەین اینجا لەگەڵ ئەوە شا هەندێک کات ئەبینیت ئاری زۆر کەسەیە قژێکی زۆر زۆر جوانیان هەیە بە تایبەت خانمان کە لێ شێپرسی هێستەکەی کەمترین خزمەتی قژەکەیەکە ماشەڵا قژێکی پڕ ئاڵەکانی ئەستور ژڕوتانەوەی زۆر زۆر کەمە اینجا وزایمانە پەیوەندی بە چیە بۆ ماوەی تا چەند کاریگەری جاریی لێ ینی هەندێک مەوە دووچوزانم تێکەڵەوە ئەم بابەتانی بۆ نەگرێت و قژی وەک خۆی ماوەتەوە ئەوە ئای هەشتا ئەماناکە بۆی قژی بمێنێتەوە بزانین کامیان ڕاست ئاخر اینجا با بزانین ئەمانە پەیوەندیان بە بۆماوەییەوە هەیە بۆی کە کەسێک قژێکی جوان و تەندروستی هەبێت و هەروەها لەسەر قژ ڕوتانەوەش بە چڕوپڕی قساکەین زۆر کات دەڵێن قژ ڕوتانەوە ئاساییە بەڵام لە کوێوە نیگەرانیەکانی قژ ڕوتانەوە دەست پێکات هۆکارەکانی چین لە چ کاتێکا گرنگە کە ئێمە سەردانی پزیشکی پسپۆڕ بکەین گۆڕانکاریەکان لە هۆرمۆنات و لە ڤیتامین و کانزاکانی جەستەمانە ئەمانە تا چەند هۆکارن بۆ ڕوتانەوەی قژ اینجا بۆی بە چڕوپڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین ئەمڕۆ زۆر بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز دکتۆر فەرهاد محەممەدمان کردو کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکارین دکتۆر یان سڵاو لەبێ و زۆر بەخێر بێی بەخێر بێ سەرچاوان دکتۆر هەر دەستپێکی گفتوگۆکانمان سەرەتا با لە تایبەتمەندیەکانی قژەوە دەست پێ بکەین قژ چ تایبەتمەندیەکی هەیە؟ بەڵێ قژ پێکهاتەیەکی سەرەکی لەشی مرۆڤە جگە لە لایەنە جوانکارەکەی کە جوانی ئەدا بە لەشی مرۆڤ بەشێکە لە سیستەمی پاراستنی لەشی مرۆڤیش قژ لە ئەتوانین بڵێین هەمیشە هەر تاڵێکی قژ بە سێ قۆناغا تێئەپەڕێ، قۆناغی گەشە و قۆناغی وەستاو و قۆناغی هەڵوەرین. بەردەوام لە سا دەی قژی مرۆڤ لە قۆناغی هەڵوەرینایە کە ڕۆژانە 50 تا 100 تاڵی قژ لە لەشی هەر مرۆڤێکە ئاسایی هەڵبوەرێ و ئەگەر بەم شێوە نەبوایە بۆ نمونە هەموو قۆن هەموو تاڵەکانی قژ هەمویان لە یەک بە یەک قۆناغ گەشەی بکردایە ئەوە مرۆڤ لە هەموو تەمەنیا هەر حەو ساڵ جارێک هیچ تاڵەموویەک بە لەشیەوە نائاما بۆیە شێوازی دیزاینەکەی و پێکهاتەکەی بە شێوەیەکە کە بەردەوام لە نوێبوونەوە و تازەبوونەوە و گەشەکرد نابێ. باشە قژ ڕووتانەوە یاخود تایبەتمەندیەکانی قژ سێ قۆناغە هەڵوەرین و ئەوەی تر وەستا و. گەشەکردن، وەستان لەگەڵ هەڵوەرین. ئەو وەستانە چییە؟ وەستان چەند هەفتەیەکە خایەنی، هەموو تاڵێکی قژ تا بە تەواوەتی گەشاکە چەند ساڵێکە خایەنێ، لە سێ تا حەو ساڵە خایەنی بۆ گەشەکردن کە ئێمە پێڵین anagen phase. لە قۆناغی وەستانە چەند هەفتەیەکە خایەنێ، دوو تا شەش هەفتەیەکە خایەنێ، لەم قۆناغەیە قژ ئەوەستێ نە لە گەشەیە نە لە هەڵوەرینایە. پاشان لە قۆناغی تر کە چەند مانگێکە خایەنێ لە دوایەوە قۆناغی کۆتایی کە قۆناغی هەڵوەرینە قژ لەم قۆناغەیە هەڵەوەرێ. دکتۆر لە چ تەمەنێکەوەی تر کرێ بڵێن هەڵوەرین دەست پێکا و درکی زۆر پێکەین بەڵێ ڕەنگە لە مناڵی ئەوەندە گرفت نەبێ بەلامانەوە هەر بشوەرێ بەڵام زۆر گرفت نییە بەڵام مناڵی کاتێک تازە لە دایک بووش ئاری دوای چەند وانییە؟ هەفتەیە کەسەکەی تر وردە وردە و قژەی هەڵەوەرێ. ئەگەر ئەگەر ئەو هۆکارانەی کە بنە هۆی قژ هەڵوەرین لە کەسێکانە بێ مرۆڤ تا کۆتایی تەمەنی قژی هەڵناوەرێ بەڵام هۆکارەکان زۆرن یانی ئەگەر ئێمە بە درێژی باسی کەین گرنگترینیان توانین بڵێن هۆکاری بۆماوەیە ینی بۆ ماوە کاریگەری بەسەر لەش و دەروونی مرۆڤەوە هەیە بە گشتی ینی نەکەر لەسەر قژ لەسەر هەموو کەسایەتی و هەموو نەخۆشی و جەستەی و دەروونەکانی مرۆڤ هۆکاری بۆ ماوەی ئیستا باسەکرێ یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بۆ توشببوونی مرۆڤ بە هەر گرفتێ لە ژیانە لەوانە قژ هەڵوەرین ینی قژ هەڵوەرین هۆکاری سەرەکی لە چ لە ژنان چ لە پیاوانە بۆ ماوەیە بەڵێ هۆکاری سەرەکی ینی پاشان هۆکارەکانی کە ئەگەر باسیکەین وەکو تێکچوونی هۆرمۆنەکانی لەشی مرۆڤ بەتایبەتی لە ئافرەتانە لە خانمانە هۆکارێکی سەرەکی ئەویش کیسی سەر هێلکەدانی شێکە لە هۆکارە سەرەکیەکان کە ئێمە ڕۆژانە تێبینیەکەین و هۆکارەکانی کە وەکو کەمی خۆراک بەتایبەتی کەمی ڤایتامین و کانزاکان بەتایبەتی تریش ڤایتامین دی و ڤایتامین بی 12 و مادەی ئاسن و زینک و ئەمانە بە شێوەیەکی گشتی هۆکارن هۆکاری ترمان زۆرە زیاتر لە 20 هۆکارمان هەیە بۆ قژهەڵوەرین. باشە دکتۆر وەرزەکان هیچ کاریگەریەکیان هەیە لەوەی کە بڵێی لە وەرزێکا ئەگەری ئەوەی هەیە کە قژ ڕووتانە و قژهەڵوەرین زۆرتر بێ؟ ئەگەر مەبەستەوە بێ بۆنەوە لە وەرزی گەرمایە خۆر ڕاستەوخۆ نابێتە هۆی خۆی بێتە هۆی قشاڵوەرین بەڵام ناڕاستەخۆ چەند کاریگەریەکی هەیە بەڵێ بۆ نمونە ئەو پێکاتەی کە لە تیشی خۆرایەکێ لەوانە تیشی سەروەنەوشەیە ئەبێتە هۆی وشکبوونەوەی تاڵەکانی قژ و ئەبێتە هۆی تێکشکاندنی پێکهاتە سەرەکیەکەی قژ کە کیراتینە قژ پێکهاتە سەرەکیەکەی پرۆتینە. جۆری پرۆتینەکەیشی پێوترێ کیراتین. تیشکی سەروەنەوشەی بەڵێ ئەبێتە هۆی تێکشکاندنی ئەم تاڵە قژانە و ئەبێتە هۆی ناسکبوونەوە و وشکبوونەوەی تاڵەکانی قژ و کاریگەری تری خۆر گەرمیەکەیەتی ئەگەر گەرمیەکە ئەو کەسانی کە زۆر لە بەرتیشی هەتاوان بە تایبەتی ئەوانەی ماوەیەکی زۆر ئەمێنەوە لەوانەیە بێتە هۆی سووربوونەوە و سووتانەوەی قژ و سووربوون و سووتانەوەیش ڕەنگە حاڵەتێ دروستکە کە ئێمە پێڵێن photosensitivity یعنی هەستەوەری بە تیشکی خۆر هەستەوەری بە تیشکی خۆر لەوانەیە بێتەوە هۆی قژ هەڵوەرین واتە ناڕاستەوخۆ کاریگەری زۆرە لەسەر قژ بەڵێ. دکتۆر فەرهاد پیاوان یان ژنان کامیان زیاتر سەریان ئەڕوتێتەوە؟ ئێمە هەر پیاوان ئەبینین کە چاڵە بێ. بەڵێ ڕاستیەکەی هەردووکیان هەر ئەگەریان هەیە ینی تووشی وەکو یەکن. هەڵوەری بن بەڵام هەندێک حاڵەت هەیە لە خانمانە بۆ نمونە ئەوانەی کیسی سەر هێلکەدانیان هەیە ڕەنگە لە پیاوانە نەبێ ئەمە هەندێک حاڵەتی ترێ لە پیاوانە زۆرترە تا لە ژنانە بەس بە گشتی کامیان زۆر بە گشتی ئەتوانین بڵین بۆ ماوەی زیاتر لە پیاوانە دەرەکەوێت بەڵێ لە پیاوانە دەرکەوت چونکە بۆ جۆری بۆ ماوەی لە پیاوانە بەشی پێشەوەی سەر و ئەملاولای سەری بڵێن هەڵەوەرێ و زۆر ڕوون و ئاشکرا دیارە بەڵام خانمان لە بەروی بە شێوی گشتی هەموو سەری بە یەکسانی قژی لێ هەڵەوەرێ کەمتر پێوەی دیارە. شتێک پێڵەن هەڵوەرینی ناوچەی ینی بەشێکی سەر هەڵەوەرێ ئەوە چیە دکتۆر؟ بەڵێ پەیوەندی بە تێکچوونی هۆرمەکان هۆرمۆنەکان و بۆماوەییە یان نا؟ نا ئەوە لەوانەیە یەکێ بێ لەو نەخۆشیانەی چونکە من بە درێژی باسی هۆکارەکانم نەکرد ڕاستە هۆکارەکان یەکێ لە هۆکارەکانی قژهەڵوەرین نەخۆشیەکانە بە تایبەتی نەخۆشیەکانی پێست ئەو نەخۆشیانی کە ئێمە پێیان ڵێن autoimmune disease واتە خۆیە خۆیە بەرگریەکان ئەوەی کە بەڕێزت باسەکەی لەوانەیە یەکێ بێ لەو جۆرانە کە پێوتێ دەردەڕێوی alopecia areata تەنها بەشێک لە پەڵەیەک لە قژی هەڵەوەرێ لەوانەیە ئەم پەڵەیە درێژە بکێشێ هەموو هەموو سەری بگرێتەوە تەنان هەموو مووەکانی لەشیشی بگرێتەوە. باش دکتۆر لایەنی دەروونی تا چەند کاریگەری هەیە لەسەر قژ هەڵوەرین بۆ نمونە سترێس و قەلەقی و ئەم بابەتانە ئەگەری ئەوەی هەیە کە قژ هەڵوەرین زیاتر بکات؟ بەڵێ کاریگەری گەورەی هەیە بەڕاستی لایەنی دەروونی جێی خۆیەتی ئاماژەی پێ بکەین کاریگەری وەکو بۆ ماوەی کاریگەری گەورەی هەیە لەسەر هەموو لەشی مرۆڤ بەڕاستی هەموو نەخۆشیەکان ینی سترێس یان دڵەڕاوکێ خەمۆکی درێژخایەن کاریگەری هەیە لەسەر هەموو ئەندامەکانی لەشی مرۆڤ زیاترێکات بێگومان قەلەقی زۆر بیری لێ بکەیتەوە بڵێ قژم زۆرە ڕوتێتەوە ئەمە ئەگەر ئەوەی هەیە کە قژهەڵوەرینەکە زیاتر خۆی وەکوتم دڵەڕاوکێی زۆر خەمۆکی زۆر نەک ینی تۆ یەک حاڵەتێک چەند سعاتێ بخایەنێن ئەوە نا بەس ئەوانەی کە زۆر بە شێوەیەکی گشتی پیشەکەیان یان ژیانیان وای کردو تووشی خەمۆکی درێژخایەن یان سترێس بن بێگومان یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی قژ هەڵوەرین. زۆر باشە دکتۆر بۆچی زۆر کات ڕووتانەوەی قژ لە کاتی شتنیا زۆر زۆر دەرەکەی و زۆر ئەیبینین ئەڵێن قژمان زۆر زۆر ئەڕوتێتەوە لە حەمامان زۆر زۆری لێتە دەرەوە بۆ لەو کاتانەیە زۆرتر قژەوەرێ؟ من سەرەتا ئاماژەم بەوە کرد یانی لە سا دەی قژی مرۆڤ بەردەوام لە قۆناغی هەڵوەرینایە، بەڵام ئەم لە سادەیە ئەوە نییە یانی لە ڕۆژێکا هەمووی هەڵبوەرێ، لە ڕۆژێکا 50 تا 100 تاڵی قژ هەڵەوەرێ. ئەم 100 تاڵە خۆی لەو لەو حاڵ لەو کاتانەدا معرەزە بۆی هەڵوەرێ، بەڵام کە تۆ شانەیەکی یان ئەیشۆی لەو کاتەیە ینی بێتە هۆی ئەو 100 تاڵەی کە بە شێوەیەکی ئاسایی مەفروزە هەڵوەرێ لەو کاتەیە زیاتر دەرەکەوێ. ئەگینا ئەوە نییە بڵێن ششتن خۆی ببێتە هۆی هەڵوەرینی قژ. ئەو ئەو ڕێژە ئاساییە کە 50 بۆ 100 تاڵەیە لەو کاتەیە زیاتر دەرەکەوێت. باشە ئەوترێت تاکی ڕۆژهەڵاتی هەمەچەشنەی خواردنیشی هەیە بەڵام هەمەچەشنەی ڤیتامینی کەمە یعنی ئەوەندەی مەسەلەن پەنا باتە بەر خواردنێکی بەس پڕۆتینەکان ئەیەوێ هەموو بابەتەکانی لەوە دەست بکەوێت زۆر جار پەنا ناباتە بەر میوەکان واتە خواردنێکی هاوسەنگمان نییە بۆی هەموو ڤیتامینەکانمان دەستکەوێت ڤیتامینەکانیش پێمان بێت بەشێکی گرنگ و خۆراکێکی گرنگن بۆ قژەکان کاریگەری ئەم ڤیتامینانە و کەمی ئەم ڤیتامینانە لە هەڵوەرینی زۆر ئەکرێ وەکو نیشانەیەک تەماشا بکرێ بۆ نماگەر من قژم زۆروەری ئەکرێن بچم پشکنینی ڤیتامینەکان کەم بزانم نەقسی کامیانم هەیە بەڵێ بۆ بۆ قژ وەکوتمان خواردنی هاوسەنگ زۆر گرنگە پرۆتین تەبەن پێکاتی سەرکی قژە پرۆتین زۆر گرنگیانی بۆ هەموو لەشی مرۆڤ لە نێویشیانە ئەو ڤایتامینانی کە بەڕێز ئاماژەت پێ بەڵێ ڤایتامین زەرورە بۆ هەموو زیندە چالاکیەکانی لەشی مرۆڤ لە نێوانە پاراستنی قژی مرۆڤ بۆ گەشەکردنی و بۆ مانەوەی ئەو ڤایتامینانی کە ئێمە بە زۆری بە تایبەت بۆ ئەو کەسانی کە قژیان هەڵەوەرێ ئەینێرین ڤایتامین دیە چونکە ڤایتامین دی کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر هەم بەرگری لەشی مرۆڤ هەم پاراستنی پێستی مرۆڤ و هەم لەسەر گەشەی قژی مرۆڤ. و ڤایتامین B12 یەکێکە لەو ڤایتامینانی کە کاریگەری ڕاستەوخۆی و سەرڕای ئەمەش بڵێن ئاسن و زینکیش دوو مادەی سەرەکین کە ئێمە ئەو کەسانی کە گومانەکەین ناهاوسەنگی لە خواردنە هۆکار بێ بۆ قژ هەڵوەرینەکەی دوای ئەوەی کە دڵنیا بین بڵێن بۆ ماوەی نییە یان تێکچوونی هۆرمۆنات یان نەخۆشیی درێژخایەنی نییە ئەو چوار ڤایتامینی کە پشکنینی بۆ کەین ئەوانەیە کە باسمان ئەمانە بە خواردن دکتۆر یانی ئەبێ بیخوا کەسەکە بەڵێ سەرچاوەی بەڵێ سەرچاوەی ڤایتامین خواردنە. باش ئێستا هەندێک شامپۆ هەیە ڕیکلامی بۆ ئەکا ئەیبینی یانی لە بازاڕا هەیە چوار دەرزیان هێناوە ئەڵێ مە چوزانم ئاسن و زینک و نازانم چی و چی و هەندێک ڤیتامین باسەکەن ئەڵێ بیکەرە ناو شامپۆکەوە جوان جوان ڕایوەشێنە و سەرتی پێ بشۆ ئەمانە خۆراکی قژن ڕۆڵیان هەیە؟ هەڵەیەکی زۆر گەورەیە بەڕاستی بەبێ ئەوەی بزانی هۆکاری قژ هەڵوەرینەکە و چیە چارەسەری کەی بەڕاستی هەڵەیەکی زۆر گەورەیە یانی یانی زۆر گرنگە یانی ئەو کەسە پزیشکی پسپۆڕ یانی دەستنیشانی بکە هۆکاری قژ هەڵوەرینەکەی چییە چونکە چارەسەرەکەی زۆر زۆر جیاوازە یانی گەیشێ بە بۆماوەی قژی هەڵبۆرێ چارەسەرەکەی بۆ نمونە حەبی ینی چەند دەرمانێکە ینی لەوانە مینۆکسیدیل یان حەبی فیناستێراید کە ئێمە بەکارێنین ئەسڵەن بەلای ڤایتامین و کەمی خۆراکوانێ هەر ناچین یان ئەگەر تێکچوونی هۆرمۆنات بێ پێویستە چارەسەری کێشەی هۆرمۆنەکەی بۆ بکرێ ینی ناکرێت تۆ هەموو قژ هەڵوەرینێ وا دابنی کە نەقسی ڤایتامینە مەرج نییە بۆیە زۆر زۆر هەڵەیە بەبێ ئەوی دەستنیشانی هۆکارەکە بکەی چارەسەری کەی و ڕەنگە هەر جگە لە بەهەدەردانی کات و و زیانیش بە قژەکە بگەیەنی بەبێ ئەوەی کە بزانی هۆکارەکە چییە. باشە دکتۆر هەر لە بابەتی شامپۆ و شتنی قژا با بمێنینەوە چ هەڵەیەک هەیە کە ئێمە لە کاتی شتنی قژمانە ئەنجامی بین ئەمانە ببێتە هۆکارێک بۆ زیان گەیاندن بە قژمان؟ بۆ نمونە تون بەستنی قژ ئێمە پێڵێن traction alopecia ئەوانەی قژیان زۆر تون ئەبەستن ئەگەری هەیە بێتە هۆی هەڵوەرینی قژیان ئەوە بڵێ یەکێکە لە هۆکارەکان یان بەکارهێنانی وشکەرەوە زۆر بەهێز ینی بڵێن گەرمێکی زۆر لە قژ ئەو کیراتینی کە پێکاتی سەرەکی تاڵی قژە لەوانەیە تێک بشکێن و لە ناوی بە یەکێکە لەو بەکارهێنانی شامپوی زۆر تیژ و بەقوت و ئەوانش دیسان هەر هۆکارن بۆ تێکچوونی پرۆتین و ششتنی زیاد لە پێویست زۆر ینی هەندێک کەس خویان گردە بە ڕاکێشانی تاڵی قژەکانەوە کە ئەوش دکتۆر مەساجکردن بۆ بێخی قژ ئەمانە لە کاتی مەساجکردن نا خۆی نابێ بەڵام وەک وتم ئەگەر زۆر بێ یانی ششتنێکی زۆر ڕۆژانە چەند جارێ تۆ سەرت بشۆی یانی ئەوانە دیسانە بێتە هۆی تێکچوونی پرۆتینی قژ نەک ڕەگی مووەکان. دکتۆر زۆر کات دەڵێن قژ پێویست ناکا بۆ نمونە ئەم قژانە بشۆرێ بەس تەنها بێخی سەرەکە بە شامپۆ بشۆرێت و پێویست ناکە ئەمە وەکو لفکەیەک بەکاربێنیت و بیتەوە لە قژەکەمە زیانی هەیە لە ڕووی تەندروستیەوە بەو شێوازەیە. خۆی ئامانج لە ششتن چییە؟ پاککردنەوەیەتی لەو چەوریە و لەو عارەقەی کە ڕۆژانە مرۆڤ دەرێدا، ئامانجەکە ئەوەیە، یانی بە هەر ڕێگایەک تۆ ئەم ئامانجە بەدی بێنی، تر پێویست ناکە لەوە زیاتر بشۆری. باشە دکتۆر مەرجە شامپۆیەک کە زۆر گران بێ ئیتر بڵێی ئەم شامپۆیە زۆر باشە و من بە باشی خزمەتی قژەکەم ئەکەم شامپۆیەکی گران بەهام بۆ قژم کڕێ یاخود ئەمانە شەرت نین؟ نا مەرج نییە، یانی بۆ زانیاری بەڕێزت ئێمە یەکێ لەو شامپۆانەی کە بە شێوەیەکی زانستی نووسین تەنها شامپۆیەک مینۆکسیدیلە لەبەرئەوەی پێکهاتەیەکی هەیە کە بە تایبەتی بۆ ئەوانەی کە قژ هەڵوەرینی بۆ ماوەیان هەیە ژنە ئەوانەی کە ناش مەرج نییە ینی وەکو باسم کرد هەموو ئەو شامپۆ و پێویستانی کە بۆ پاراستنی قژ یان هەر پێست یان هەر بەشێکی تری لەش بەکاردێ پێویستە بەڕاستی پزیشک بینوسیانی ڕاستەخۆ لە دەرمانخان و نۆرینگە و شوێنەکان نەکڕێ. زۆر باشە. باشە دکتۆر بە هەندێک پرسیاری پیاوانە بکەین ڕۆی پەیوەندی بە ژنانە بیکە هیوامان هەیە سێ ڕۆژ ینی بڵم ببورە ڕۆژانە سێ جار قژی مجەفیفە ئەکا واتە دایهێنێ و چوزانم جێڵ و کرێم و ئەم بابەتانەشی لێیە و بەدوای ئەوەش سپڕاکەش بەکارهێنێ وانیە؟ بۆیاخیشێکە بەڵێ. بۆیاخیشەوە جارە ئەمانە چ کاریگەریکیان لەسەر هەڵوەرینی قژ هەیە دکتۆر؟ بەڵێ وەکو باسم کرد ئەمانە کاریگەری نەرێنیان هەیە لەسەر پرۆتینی قژەکە ئەبنە هۆی ناسک بوونەوە و ئەبنە هۆی وشک بوونەوەی تاڵی قژەکە کاریگەریان لەسەر ڕەگی مووەکە نییە لەسەر ڕەگی قژەکە نییە بەڵام کاریگەری زۆر خراپیان لەسەر تاڵی قژەکەیە چونکە پێکهاتەی قژ گەر باسی کەین یانی سێ پێکهاتەی سەرەکی هەیە پرۆتین پێکهاتە سەرەکیەکەیتی کە نزیکەی لە سا هەشتا تا نەوەد لە کەسێکەوە بۆ کەسی تر جیاوازە هەشتا تا نەوەد لە سەدای پێکهاتەی قژی مرۆڤ پرۆتینە جۆری پرۆتینەکەش کیراتینی پێوترێ لە سا دەی ئاوە. بەڵێ ڕێژیی کەمی چەوری و مادەی میلانین کە ڕەنگە یا بە قژ و ئەوانە و هەندێک لە کانزا و ڤایتامینەکانی شەر پێکهاتی لەش ئەم ئەوەی کە بەڕێزت باسی کرد کاریگەری زۆر خراپیان ئەبێت لەسەر ڕێژەی ئاو و ڕێژەی پرۆتینەکە لە قژەکە ینی بە بەکارهێنانی زۆر و بەردەوام شامپۆی بەردەوام بەکارهێنانی بۆیاغ و وشککەرەوەی بەهێز و زۆر ششتن واکە تاڵی قژەکان زۆر لاواز بێ زۆر ناسک بێ زۆر ڕەنگیشی ڕەنگیشی کاڵ بێتەوە زوو سپی بێ. مودەی مانەوەی ئەو کرێم و جێڵ و سپرا و شتەی کە بەکارئەهێنرێت پێشنیاری تۆ چییە؟ یانی چەندێک جارێک هیچ نەبێ بشۆردرێت تازە کرێتەوە؟ دکتۆر هەیە من بیستومە ئەڵێ ببورە قسەکەشە پێ بڕم ئەڵێ ئەو جێڵ و سپرایە کە بە قژمەوە ئەمێنێتەوە هەستەکەم قژمی پاراستوە بۆیە قژم تا ئێستا بە تەندروستی ماوەتەوە. ئەڵێ ژینگەی ئێمە پاک نییە خۆڵی تیایە نا و خۆر وایە وا نییە بەڕاستی یانی تەبەن تۆ ئەگە باسی ژینگەکەی تۆ نابێ ئەبێ لە ڕۆژێکە لە 20 دقە زیاتر نابێ قژت بەر هەتاو کەوێ هەتاو بەڵێ بەڵێ چونکە هەتاویش زیانی زۆری هەیە بۆ سەر قژ باسم کرد یەکێ لەوانە ئەبێت هۆی سپیبوونی قژلانی کەم و ئەبێت هۆی وشکبوونەوەی قژ لەبەرئەوە تۆ ئەگەر بۆ ئەوە قژت جێڵی لێ بی لە هەتاوە بیپارێزی لە هەتاو نایپارێزی لەوانەیە کاریگەری زۆر خراپتریشی هەبێ ئێمە مودەی ڕێگەوەیە لە قوڕەکە و گرتۆتەوە بە سەری خۆ بەڵێ ینی ڕێگە و گرتۆتەوە بە سەری خۆ لەبەرەوەی شتێکی پێوەیە و خۆریش لێ کاریگەری زۆر خراپی ئەبێ ڕاست هەتاویش خۆی بۆ خۆی ینی مانەوە لەبەر هەتا و کاریگەری خراپی هەیە لەسەر تاڵی زۆر باشە دکتۆر باسێکی قژ بڕین با بکەین بە تایبەت بۆ خانمان من مادام ئەو بۆ پیاوان پرسیارەکە با منیش تۆزە پرسیاری خانمانە بکەم قژ بڕین بۆ خانمان زۆر خانم هەیە بۆی کە قژم تەندروست بێ مانگی جارێک تۆزێک لەسەر تاڵەکانی ئەبڕم ئەمانە تا چەند تەندروستن بۆ قژ و هەروە لە ڕووی تەندروستیەوە چۆن باز لە قژ بڕین کراوە چەندێک جارە قژ بڕین بکرێت بۆ بۆ نمە بۆ بێخی سەر و بۆ قژەکە تەندروسترە و باشتر گەشە ئەکات ئەم قژە. بەڵێ ئەگەر قژ بڕین نابێتە هۆی بەهێزبوونی تاڵی قژ بە هیچ شێوەیە نە ئەبێت هۆی لاوازبوونی نە ئەبێت هۆی بەهێزبوونی هەر بۆ جوانی تر ئەو کەسە ینی حەزەکا قژی خۆی بڕێ بابی بڕیانی نابێت هۆی لاوازبوونیشی نابێت هۆی نا بە هیچ شێوەیە بۆ ئەگەر کەسێ قژی زۆر مخۆرکە بێ سووتابێ ئەم بڕینە هیچ کاریگەریەکی نابێت دکتۆر جگە لە بابەتە جوانکارێکی باسەکەم. نوێی ناکاتەوە یان بۆ بڵێی نەخێر تۆزە بە هیچ شێوەیە بە هیچ شێوە بڕینی قژ نابێت هۆی بێزکردنی یانی ئەوە ئەو بڕوایەکی هەڵەیە لەناو خەڵکە ئینجا هەر تۆ قژت تەواو سفریش کەی یانی قژت هەر وەکو جاران هێتەوە بەهێزتر نابێت لە جا جاران. دکتۆر ئەوە بۆ مناڵ زۆر زۆر باوە یانی مناڵی تازە لەدایک بوو هەیە قژێکی نەرم و جوانی پێوەیە دایک و باوکەکەی باڵە قژی بۆ سفرەکەم بۆی دوایەوە بە بە قۆتی قژی زۆر بێت بە بە قۆتی بێتەوە یانی بە گوێزان ئەو قژە بیر و باوەڕێکی نەرم و جوان. هەڵەیە. لەگەڵ ئەوانی تۆ. بەڵێ زانستی نییە بە هیچ شێوەیەک. باشە دکتۆر هەندێک بابەتی تر هەیە زۆر کات ئێمەی خانمان حەز بەواکەین کە زۆر خزمەتی قژمان بکەین ئەویش بەکارهێنانی کۆمەڵێک بابەتە کە بەتایبەت لە social media زۆر بڵاوە ئەویش ئەڵێ سیر پیاز چوزانم زەیتی ڕۆزماری ئەمانە هەمویان سوودیان هەیە بۆ قژ ئایا بەم شێوازن مەرجە من ئەمانە کە تێکەڵ کەم و بەکاریان بهێنم سوود بگەێنن بە قژم؟ ڕاستەکەی ئەوانش زۆریان هەڵەن یعنی هیچ بنەمایەکی زانستی نییە چکە من بە باسمان کرد کە ئێمە ئەوەی ئەو ڤایتامینانی کە زۆر پێویستن بۆ قژ B12 ڤایتامین D زینک ئاسن کە ئەمانە لە خۆراکە وەرەگیرێ نەک هیچ شتێکی سروشتیەوە وەرناگیرێت کە ئێمە بین لە بێخی خۆی ئەوانە لە خۆراکی سروشتیەوە یعنی تۆ ڕۆژانە بۆنەوە خواردنی گۆشت، سەوزە، میوە ئەمانە سەرچاوەی ئەو خۆراکەن. یان ڤایتامین دی جگە لە سەرچاوە سروشتیەکانی وەکو گۆشت و هێلکە و شیر و ئەوانە ڕۆژانە پێویستە دە بۆ 20 خولەک مرۆڤ بەر هەتاو کەوێ پێویست ناکە دەم چاو دەتوانی قاچ و دەست و ئەوانە ینی گرنگە ینی ئێمە ئەونە باسی هەتاومان کردووە کە زیانی هەیە ئەبێ باسی سوودەکانیشی بکەین ینی هەتاو خۆر سەرچاوی ژیانە ینی لەشی مرۆڤ پێویستی بە خۆرە ناکرێت بڵێن هەر هیچ نابێ خۆر لێو بە یعنی بۆ قژیش تەنان خۆر سوودی هەیە بەڵام پێویست ناکە ڕاستەخۆ قژەکە یان دەمچاو بەرخۆرەکە بەرخۆر بکەوێت لە بەرەوەی جگە لە سپیبوونی قژ و دروستبوونی پەڵەی دەموچاو ئەمانە هەنێ زیانی کەشی هەیە بۆیە ئەکرێت دەست و قاچ و ئەوانە ڕۆژانە دە تا 20 خولەک بەر هەتاو بکەوێ بۆی قژ تەندروست بێ پێست تەندروست بێ. باش دکتۆر فەرهاد وەڵامی تۆ بۆ ئێمە زۆر گرنگە چونکە خەڵکانێکی زۆر هەن بە ناوی کرێمی هاتنەوەی قژ یعنی ئەمڕۆ لە بازاڕەکانە بە هەر بەو زمانە بیڵەمە خەڵەتێنرێن هەر بەڕاستی قژێک کە ڕووتایەوە جگە لە ڕوانەوەی یان چاندنەوەی قژ یەتەوە لەو شوێنەیا یەتەوە من من ئەمانەم سەر ڕۆیشتووە هیچ کرێمێکەی لێ یەم بڵێم وەڵایی لەم شوێنەیا قژ یەتەوە یان بە زانستی ئەڵێن کە قژ ڕۆیشت ئەم شوێنە هیچ چوزەڵێم زەوێکی بە پیتی نەما جارێکی تر تای ناڕۆێتەوە مەگەر بیڕوێنیتەوە بە شێوازی نەشتەرگەری بەڵێ بۆی کرێم یەتەوە. بۆی سادەی کەینەوە یانی ئەتوانی بڵێن تاڵێکی موو وەکو ڕۆکێک وایە وەکو دارێک وایە باش هەر دارێک هەر ڕۆکێک کە ڕەگەکەی نەما جا هەر سەوز نابێتەوە بە هیچ ڕێگایەک یانی هیچ ڕێگایەک نییە جگە لە چاندنەوەی یانی ئەگەر ڕەگەکە ڕۆشتبێ بەڵام ئەگەر قژەکە تەنکەوە بووبێ بەس ڕەگەکە نەفەوتابێ نەڕۆشتبێ ڕێگا زۆرە بۆ من ئێمە لە ئێستا لە کلینکەکان پلازما بەکاردێت هەندێک جۆری میزۆ هەیە ئێستا چارەسەرێکی تازەیە کە ئێکزۆی پێوترێ کە ئەوە growth factor ی تایە بڵێ هۆرمۆنی گەشەی تایە تەمان ئەوش دەبێ بە ڕێنمایی پزیشکی چونکە ئەوانش بەش خۆیان هەنێ دەرهاویشتی خراپیان هەیە لە برەوە بێ پزیشک بڕیار لەسەرەوە بە ئەگەر ڕێژی قژەکە نەفەوتا بێ و نەڕۆشت بێ یان بە شامپۆی مینۆکسیدیل یان بە حەبی فێناستێراد ئەوانەی کە بۆ ماوێن ئەگەر ڕەگەکە نەفەوتا بێ سەوزە بێتەوە بەڵێ باشە بەڵام ئەگەر ڕەگەکە ڕۆشت بێ جگە لە چاندنەوە هیچ ڕێگایەکی تر نییە ڕەگ کە ڕۆشتبێ چۆن یانی دارێک کە ڕەگی یانی نەبێ کە چۆن سەوز بڕیارێن دەبێت؟ کە کەسێک سەری بۆ بڕوێننەوە ئەوە فەحسی ڕەگەکە ئەکەن؟ ئەوە ئێمە گومانمان نەماوە کە ئەو شوێنە ڕەگی قژی تیا نەماوە. ڕاست. ڕەگی قژی تیا نەماوە ئیتر بە هەر هۆکارێ بێ ئایا بۆ ماوەی بووبێ یان جۆرێ لە نەخۆشیەکانی پێست بووبێ یان هەر ڕێگایە بووبێ ڕەگی قژ نەماوە لەو شوێنە بۆیە ئیتر دوایین چارەسەر پەنا برێتە بەر چاندنەوەی موو. باشە دکتۆر باست لەوە کرد وتت لە ڕۆژێکا 50 بۆ 150 تاڵ یان بۆ 100 50 بۆ 100 تاڵ ئا 50 بۆ 100 تاڵ بڕوتێتەوە ئەمە ئاساییە کە ئەم 50 بۆ 100 تاڵە ئەڕوتێتەوە ئەی بەراورد بەوە چەندێک لە لەم قژە بۆ نمونە گەشاکات و یەتەوە هەمان ڕێژە سەوزە بێتەوە ڕۆژانە بەڵێ واتە 50 بۆ 100 تاڵی تر دروست بەڵێ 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 ینی قژ بەردەوام وەکو باسم کرد تاڵی قژ هەر تاڵێکی موو هەندێ سەرچاوەی کەنە چوار قۆناغەوە بەڵام بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین لە سێ قۆناغایە قۆناغی گەشە قۆناغی وەستا و قۆناغی هەڵوەرین زۆر باش یان چەند تاڵ لە قۆناغی هەڵوەرینە ئەوەندە تاڵ بەردەوام لە قۆناغی گەشەیە باشە دکتۆر باسێک لە بۆیەکردن بکەین ئێستا بۆیەکردن شێوازی جۆراوجۆری زۆر زۆرە بۆ نمونە هەیە تر بۆیەکە خۆی یا لە قژی هەشە بۆیەکە لە ناو شامپۆیایە و چەند خولەکێک بە قژەکەوە مێنێتەوە و ئینجا دواتر ئەم قژە ڕەنگ ئەبێت بەو ڕەنگەی کە ئەو کەسە خۆی مەبەستێتی ئەمانە تا چەند زیانیان هەیە بۆ تەندروستی قژ؟ بۆیە لە کردن پیاوی شامپۆ هەیە دکتۆر ئێستا ئەڵێ هەر بەڵێ. سەری پێ بشۆ تۆزە سەرە ڕەشەکاتەوە ئەمانەش. بەڵێ دوو زیانی هەیە زیانێک لە پرۆتینی قژەکەی ئەیە لە کیراتینەکەیە زیانی دووەم لە ڕەنگی قژەکەیە مادەم لە میلانینەکەیە بۆیە ئەبینی سێرکی ئەوانی کە بەتایبەتی لە پیاوانە کە ماوەیەک سەریان بۆیاخەکەن دوای وازی لێنن هەموو سەریان سپێ بێ ئەوە کاریگەری هەبوو لەسەر مادەی میلانین کە یەکێکە لە پێکهاتەکانی قژ بۆیە بۆیاخ ئەگەر زۆر بەهێز بێ و بۆ ماوەیەکی زۆر بەکار بێ کاریگەری خراپی لەسەر تاڵی قژەکە ئەبێ نەک لەسەر ڕەگەکە. باشە دکتۆر چ کاتێک کەسەکان ئەم قژڕووتانەوەیان بەهەند وەرگرن سەردانی پزیشکی پسپۆڕ بکەن بۆ وەرگرتنی چارەسەر. چ کاتێک مەترسیدارە ئەم بابەتە؟ هەر کاتێک کە هەر کەسی هەستی کرد زیاتر لە سەد تاڵ لە قژی هەڵەوەرێ کەواتە هۆکارێک هەیە یانی هۆکارێک لەو لەو دەیان هۆکاری کە ئەبنە هۆی قژ هەڵوەرین یەکێ لەو هۆکارانە بۆتە دەسەبەبی یان هۆکاری قژ هەڵوەرینەکەی بۆیە لەم کاتەی پێویستە سەردانی پزیشک بکە و پزیشک هۆکارەکەی بۆ دیاری بکە و بەپێی هۆکاری قژهەڵورینەکە چارەسەری بۆ بکا. باشە دکتۆر بۆچی لە پیاواندا ڕووتانەوەی قژ زۆر جار لە ناوچەوانەوە دەست پێکا بەرەو پشتەوە هەندێک جار لە تەوقی سەرەوە دەست پێکا بەرەو پێشەوە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ جۆری ئەمە پێڵ male baldness ینی قژ هەڵوەرینی پیاوانە کە ئەمە پەیوەندی بە هۆرمۆنی تێستۆسیرۆنەوە هەیە، هۆرمۆنێک هەیە پێی وترێ dihydrotestosterone کە هۆرمۆنێکی چالاکە، ئەم هۆرمۆنە کاریگەری ئەبێ لەسەر ڕەگی مووەکان و ڕەگی مووەکان لەو شوێنانە ینی ئەو ڕەگە مووانە کە لەو شوێنانەیە هەستیارن بەم هۆرمۆنە و ئەبنە هۆی لە ناوچوونی ڕەگی مۆکە و هەڵوەرینی قژەکە لە خانمانە هەموو ڕەگەکان بە شێوەیەکی گشتی هەموو تاڵەکانی قژ لە سەری خانمە هەستیارن بە بەو هۆرمۆنە بەڵام لە پیاوانە زیاتر لەو شوێنانی کە بەڕێزت باست کرد هەستیارە بۆ ئەو جۆرە هۆرمۆنە ینی هۆکاری بۆ ماوەی لە خۆیەوە نییە هۆکاری بۆ ماوەی ئەوانن ئەو کەسانە ڕێژی مۆکانن هەستیارە بوو هۆرمۆنی کە باسم کرد زۆر باش زۆر بۆچی هەندێک کات بۆچی دکتۆر هەندێک کات ئەبینی بە تایبەت خانمان هەندێک خانم هەیە ماشەڵا قژێکی پڕ و جوان و بریقەداری هەیە کە لێ شێپرسی هەستەکەی کەمترین خزمەتی قژەکەیەکات بە شامپۆیکی زۆر زۆر ئاسایی ئەی شوچوزانم هەر خزمەتی قژیشی ناکات بەڵام بەراورد بەوە هەندێکی تر هەیە شامپۆی گران بەها بەکارەهێنێ خزمەتی قژی زۆرەکە ماسک و تەرتیباتی بۆکە بەڵام ئەبینی ئەم قژەی ئەم هەر لاواز و تەنکە. مانە پەیوەندی بە چیەوە بۆ ماوەی کاریگەری لەسەر ئەو دروست کردووە کە ئەم خانمە بەم ئەگەری شێوازە زۆرە بێ؟ ئەگەری زۆرە بۆ ماوە کە هۆکارە سەرەکیەکە بێ چونکە بۆ ماوە یان سفەتێکی باشمان بۆ بەجێهێڵی یان سفەتێکی خراپمان بۆ بەجێهێڵی لە باشە هەموو لە هەموو ئەندامەکانی لەشی مرۆڤە باشە لەوانەیە ئەو کەسانە خۆشبەخت بن لە باوان و دایانەوە سفەتێکی بۆ ماوەی باشیان بۆ بەجێ مابێ کە قژیان هەڵناوەرێ و قژێکی جوان و پڕ و گەشە و کاکە جوانە. هندیەکانیش لە بۆ ماوەیەوە بۆیان بەڵێ. ماوەتەوە هندیەکانیش لە بۆ ماوەیە بۆیان ماوەتەوە کە قژێکی جوانیانە بێ نیە بە گومانی جا تیا زۆر نیە بەڵێ. خواردنی بەهارات و شتی تون و ئەمانە هیچ زیانی هەیە بۆ قژ دکتۆر؟ هیچ سەرچاوەی باسی ئەوی نەکردو نەخێر ینی هەر هۆکارەکە بۆ ماوەیە خواردن کاریگەری هەیە باسمان کرد ینی ئەو خواردنانی کە بنە هۆی نەقسی ڤایتامین و ناهاوسەنگی لە خۆراکە و کەمی پرۆتین و کەمی ئەو ڤایتامینانی کە زینک و ئاسنەوانە بڵێ بێگومان. باش دکتۆر فەرات زۆرێک وەکو دوا پرسیاری من زۆرێک لە باوک و باپیرانی ئێمە تا ئەم ساتە واختەش کڵاو و جامانە لەسەر ئەکەن و ماشەڵا سەیری هەندێکیان ئەکەی قژیان هەر ڕەش یانی تاڵی سپی تێنەکەوتووە مە پەیوەندی بەوەیە کە پاراستراون لە خۆر لەو ژینگەی کە هەمانە و هەر هەندێکیان وا نین بە پێچەوانەوە هەستەکەی زۆر ڕووتاوەتەوە بەڵام ئەویش هەر هۆکارەکەی ئەمەیە هەر بەڕاستی داپۆشین و کڵاو لەسەرکردن و جامانی و ئەم بابەتانە کاریگەری لەسەر قژ هەیە لەسەر مانەوەی قژ هەیە؟ بەڵێ کاریگەری زۆر باشی هەیە یانی کڵاو لەسەر کردن یان ئەوی باپیرانمان جامانیان لەسەر کردووە زۆر زۆر باش بووە چونکە پێستی سەری مرۆڤ ئەپارێزی هەم ڕەنگی هەم ڕەنگی قژەکە بە جوانی ئەهێڵێتەوە کەمتر ئەکەوێتە ژێر کاریگەری تیشکی سەر وەنەوشەی کە باسم کرد هۆکاری سەرەکیە بۆ تێکشکانی پرۆتین و بۆ تێکشکانی میلانینی قژەکە ئەوانەی کە هەتاو زۆر لە کوردەواری قسەیەک هەیە لەسەرم لەبەر هەتاوە سپی نەکردووە یانی گومانی تیانی هەتاو کاریگەری زۆر خراپی هەیە بۆ ئەوەی کە پێستی هەر نەک هەر قژ ینی ینی هۆکاری سەرکی پیربوونی پێستی مرۆڤ خۆرە هۆکاری سەرکی ینی زوو پیربوونی مرۆڤ تیشی هەتاوە بۆیە لەسەرکردنی کڵاو و جامانی و هەر شتێک کە سەری مرۆڤ داپۆشێ ینی سەری مرۆڤ نەکەر ینی قژەکە ئەوانی کە قژیان نەڕوتێتەوە ئەگەریان هەیە تووشی شێرپەنجەی پێستیش ببن ئەگە زۆر هەتاو بەرسەریان کەوێ تیشکی سەروەنەوشەی جۆری ئەی ینی شەپۆلی ئەی کارسینۆجینیکە ینی یەکێکە لەو هۆکارانی کە مرۆڤ تووشی شێرپەنجەی پێست دەکا. بەڵێ دەستەکانت خۆش بێت دکتۆر فەرهاد محەمەد پسپۆڕی نەخۆشەکانی پێست و جوانکاری زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ زانیاریەکانت. زانیاریەکانی بەڕێز دەستەکانت دکتۆر خۆش. گیان ماندوو نەبی زۆر دەست سوپاس. خۆش.